ئێمە سرجەم دەرچوێ یەکەمەکان بە زمانێکی کوردی ڕەوان بە کوردی و بە کورتی و بە پوختی ئەمە بۆ سیەم جارە ئێمە داوا دەکەین داوای سەرەتاییترین مافی خۆمان دەکەین ئەویش دامەزراندنە هەڵبەتە ئێمە لە ڕوانگەی ئەوەوە داوا دەکەین چونکە داتای تەواومان لەلایە ئێمەی دەرچوێ یەکەمەکان لە ساڵی 2017 بۆ 2018 تاوەکو ئێستا کە ساڵی وا 2023 ناوەندەکانی زانکۆپەیمانگاکان پێویستی بە موعید هەیە و هەروەها داوا دەکەین کەوا ئێمە بە زووترین کات دابمەزرێ چونکە بەڕاستی پێویستیەکی زۆر گرنگی ناو ناوەندەکانی زانکۆپەیمانگاکانین هەروەها جگە لەوەی کەوا باری دارایی هەرێمی کوردستان و نەوت و هەموو بابەتەکانی تر بەرەو خاڵێکی ئەرێنیتر ڕۆیوە سەرباری ئەوە ئێمە بە داتا لە لامانە حکومەتی عێراقی لە 7/9/2022ەوە ئەم کەیسەی جوڵاندووە و لە 30 بە فەرمی داوای لە لایەنی معنی کردووە کەوا ناوەکان بنێرێ بۆیان بۆ مەبەستی دامەزراندن تاوەکو ئێستا ئەم کتابە بزرە سەرباری ئەوەی ئێمە لەگەڵ چەندین لایەنی پەیوەندیدار قسەمان کردووە دکتۆر توانە کە کارگێڕە و سەرباری ئەوە لەگەڵ ئەنجومەنی وەزیران دەڵێن بەڵێ و هەندێکیش دەڵێن نەخێر و بە دەنجش لە لامانە لە لایەنی حکومەتی عێراقیەوە دەڵێن نەنێردراوە ئەم بابەتە ناڕوونی و ناشەفافیە لە ئەنجامی چی بەڕێز دکتۆر ئارام لایەنی پەیوەندیدار پێویستە بە زووترین کات بێنە سەر خەت و وەڵامی ئێمەی دەرچوێ یەکەمەکان بدەنەوە و سەرباری ئەوە لە حکومەتی عێراقیدا یاسا هەیە هەموو ساڵێک هیچ پێویست بەوە ناکە کوڕ و کچی هەژار بە چلەی زستان و بە قرچەی هاوین بێ داوای دامەزراندنی مافی خۆی بکات ئەمە یاسایە و پێویستە بە هەمیشەیی دەرچوێ یەکەمەکان ساڵانە دابمەزرێتەوە بۆچی ئەم کار و ڕێککارە حکومەتی خۆمان نایگرێتە بەر و پێویستی بەوەیە کەوا ئایندەی زانکۆ و ئایندەی مامۆستایانی زانکۆ بەو شێوەیە شکۆی زانست و زانکۆ بشێنێ نازانم ئەمە لە پای چیە ئێمە جارێکی تر داوا دەکەین کەوا بە زووترین کات ئەمری دامەزراندنمان دەربچێ سەرباری ئەوای کەوا ئێمە لەلایەنی سایکۆلۆژی و لەلایەنی معنی زۆر زۆر تووشی داڕوخانی دەرونی بووین جگە لەلایەنە مادەکەی ئەگەر بێت و لە ساڵی 2017 بۆ 2018 کە ئێمە تەقەڕوجمان کرد و ئێمە دابمەزراباین ئێستا ئێمە زۆربەی یەکەمەکان دەیانتوانی ئەم ساڵ لە ڕاوندی ئەم جارە تەقدیمی ماستەر بکەن و ئەگەر دامەزرابان هەندێک چان ڕەنگە ماستەریان هەر تەواو کردبا و خزمەتی دوو ساڵەشیان کردبا بەهۆی دانەمەزراندنی دەرچوێ یەکەمەکانەوە زەرەرێکی مادی و معنەوی زۆر بە یەکەمەکان گەیشتووە هەر بۆیە جارێکی تر و ئەمە بۆ سیەم جارە خۆپیشاندان دەکەین و هیچ یەکێک لەلایەنی بەرپرسان نایەت بەدەنگمانەوە تەنها دەچین کارگێڕی ئەنجومەنی وەزیران دەبینین دەڵێ بەڵێ کتابەکەتان بەرز دەکەمەوە بۆ دکتۆر ئومێد بە بەڕێز ڕێزدار مەسرور بارزانی پیشان دەدەین و بەدواداچوونی بۆ دەکەین تەنها دەچینە ئەودی و دوای ئەوە هیچ دەنگۆیەک نامینێ و هیچ ئەنجامێکی نابێ ئەم جارە لە سەرجەم شار و شارۆچکەکانی هەرێمی کوردستانەوە نوێنەری گشتی دەرچوێ یەکەمەکان ئەوە تا بۆ خۆم وا ئامادەم و سەرجەم نوێنەرانمان ئامادەن بەشێکی کەم لە یەکەمەکان هاتووین لەبەرچی لەبەر ئەوی ئێمە دەزانین خەڵکانی ئەکادیمین دوو ڕۆژی تر ڕۆڵەی کورد لە بندەستی ئێمە پەروەردە دەکرێ نەمانویستووە وەکو لایەنەکانی تر وەکو چین و توێژەکانی تر جادە بگرین و نەمانویستووە پشێوی لە شارەکەمان بنێینەوە بۆچی بۆ ئەوەی ئێمە دەزانین کەوا خەڵکانی ئەکادیمین پشێوی نانێنەوە بەڵام کە ئێمە بەو جۆرەین بە دڵنیاییەوە ئەگەر حکومەتی هەرێمی کوردستان بە دەنگی داواکاریەکانمانەوەیە ئێمە زیاتر لە 5500 یەکەمین بە دڵنیاییەوە دەڕژێ نەسەر شەقام هەڵوێستی جددیتر دەگرینە بەر ئەوەی کەوا پێم خۆشە لە کۆتا قسەکانمدا ئاماژەی پێ بکەم ئێوەی ڕاگەیاندنکاران تاکە چین و توێژن کەوا بە دەنگی ئێمەوە دێن و چاوی ڕاستەقینە و دڵ و ڕوح و دەنگی ئێمەن ئێمەتان بە شێوەیەکی باشتر گەیاندووە سوپاس بۆ ئامادەبوونتان سوپاس بۆ هەموو جوانیەکانتان سوپاس بۆ ڕووماڵی ئێوەی ئازیز.